بەناوی خوای گەورە و بێهاوتا سڵاوتان لێبێ خۆشەویستانم، خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا پێتان شادەبینەوە، ئەخوازین تا کۆتایی بەرنامەکە هاوڕێمان بن. تەوەری ئەم جارەی بەرنامەکە قسەکردن دەبێت لەسەر تۆتنهام و ئامانجەکانی ئەو یانەیە و هێنانی مۆرینۆ تا چەند دەتوانێ وزە و گوڕوتین بەو یانەیە ببەخشێتەوە و هۆکار بێ بۆ ئەوەی ئەو یانەیە بە نازناوەکان بگەیەنێت. بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرەش دیارە هەردوو هاوڕێی خۆشەویستم بڕیار تاو محەممەد ئیبراهیم لەگەڵ مەبن و شەن و کەوی ئەم تەوەرە دەکەین. سپاس بۆ ئامادەیتان. من پێم خۆشە بەر لەوەی شۆڕبینەوە بە گرێبەستەکانی یانەکە و قسەکردن لەسەر مۆرینۆ بپرسم یانەی تۆتنام بۆ چ ئامانجێک کێبڕکێیەکە، واتە ئامانجەکەی تۆتنام دیاری بکەین. ئەگەر یەکێکتان دەست پێ بکەن. لە ڕاستیا توتنهام لە ماوەی ڕابردوودا بۆ چەند وەرزێک پێش ئێستا بگەڕێنەوانێ سوودی لە نائامادەیی چەند یانەیەک وەرگرتبوو لە پریمەرلیگ، وردە وردە کاریان کردبوو کە یانەکە بەرەو پێش بەرن و لەسەر دەستی پۆچەتینۆ کاری باش کرا، بەڵام دواتر وەرزی ڕابردوو کارەکانی پۆچەتینۆ خاوبوونەوەی تێکەوت و گۆڕانکارەکە کرا کە پۆچەتینۆ دوورخرا و مۆرینۆ هات. ئامانجی ئەم یانەیە لەم وەرزەیە گەیشتنە بە چامپیۆنزلیگ، واتە پلەی سێیەم یان چوارەم، کێبڕکێ لەسەر ئەو پلەیە ئەکات و ئەیانەوێت بگەنەوە چامپیۆنزلیگ، ئەگەر نا خودی یانەکە ئەزانێت کە بردنەوەی پریمەرلیگ لە ئێستادا زۆر قورسە و لە سەردەمێکا کە مانچستەر یونایتد و لیڤەرپوڵ و مانچستەر سیتیش ئامادەییان زۆر باش نەبوو، توتنهام نەیتوانی نازناوەکە بەرێتەوە، لیستەر سیتی توانی بەسەریا سەربکەوێت. بۆیە من پێم وابێت ئامانجی توتنهام گەیشتنە بە چامپیۆنزلیگ. لای تۆ ئامانجی تۆتنهام چییە؟ لای من هەر ئەوەی کە بڕیار دەستی پێکرد، پێم وایە تۆتنام کاتێک کە پۆچتینۆ لە ساوسامتۆنەوە هاتە تۆتنام، تۆتنام یانەیەکی ئامانجدار نەبوو بە بردنەوەی نازناوی پرێمەرلیگ، بەڵام ئەم تیپە لە فێرگەی یانەکەەوە کۆمەڵێک یاریزانی پێگەیان، کۆمەڵێک گرێبەستی باشی ئەنجامدا کە باشترینی یانە مامناوەندەکان گرێبەستی لەگەڵدا دەکرد تۆتنام و دەیهێنانە ئاستی دەهێنانە تیپەکەوە بەوەی کە ئەم تیپە بگات بە ئامانجی بردنەوەی نازناو. لەبەرەوەی ئێمە ڕاستە ئەگەر باسی تۆتنام بکەین، ڕاستە توانین بڵێین تۆتنام ڕکابەری بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ و پرێمەرلیگ نییە، بەڵام تۆتنام ڕکابەرە بۆی کە بەشداری پاڵەوانێتیەکانی ئەوروپا بکا، ڕکابەرە بۆی کە ئەنجامێکی باش و باشتر بێنێ بۆی کە تیپەکە بە ئامانجەکانی بگا. بەڵام لەگەڵ پۆچتینۆیا سەرەڕای ئەوەی ئەم تیپە ڕێکخرا، کۆمەڵێ یاریزان هاتن ئامانجیان بۆ دروستکرا، کۆمەڵێک یاریزان هاتن کە ئەگەر ئاستی بەرز پێشکەش بکەن دوور نییە تۆتنام وەکو هەر تیپێکی تر ببێتە پاڵەوان، بەڵام کە ئەم یاریزانانە نەگەیشتن بە خەونەکان، لە نمونەی وانە گەیشتن بە یاری کۆتای جامی ئینگلتەرا، نەبردنەوەی نازناوەکە، ڕکابەریکردنی لیستەر سیتی لەسەر نازناوی پرێمەرلیگ، بەڵام لە کۆتاییا نەبردنی نازناوەکە لە کاتێکا تۆ سێقات لە پێش لیستەر سیتیەوەی، ڕکابەریکردنی لێڤەرپوڵ لەسەر بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ و نەبردنەوەی نازناوەکە، ئەمە یاریزانانی ئاست تازە دەرکەوتوو ئەگەیەنێتە ئەو ئاستەی کە مەئویز بن لە یاریکردن، کە مەئویز بن لە ئەنجام. ئەمە چی کرد؟ ئەمە وای کرد وەکو ئەوەی بڕیار وتی وەرزی ڕابردوو پۆچتینۆ خراپی بە پێکهاتەکەیەوە دەرکەوت، هەم پۆچتینۆ نەیزانی چۆن مامەڵە لەگەڵ ئەوە بکا کە لە ڕووی دەروونی و لە ڕووی یاریکردنیشەوانێ چۆن لەگەڵ ئەم یاریزانە لەم یاریزانانەی کە مەئویس بوون ڕێکیان خاتەوە بۆ یاریەکان، لەبەرئەوە تۆتنام بەو ئاقارە گەی، ناچار بوو بەوەی ڕاهێنەرێکی ئەزمووندار بێنێ کە پێشتر ئەزموونی ڕێکخستنەوەی تیپی گەورەی یاریزانی گەورەی هەبووە، لەبەرئەوەی تۆتنهام لە لە پێش هاتنی مۆرینۆ و سەرەتای دەستبەکاربوونی پۆچتینۆ بارودۆخی جیاواز بوو، بەڵام کاتێک کە مۆرینۆ هاو بوو بە ڕاهێنەری تۆتنهام، تۆتنهام لە پێگەیەکی جیاوازا بوو، تۆتنهام دووەمی پرێمەرلیگی هێنابوو، تۆتنهام دووەمی چامپیۆنزلیگی هێنابوو، تۆتنهام رکابەر بوو بۆ بردنەوەی جامی ئینگلتەرا. کەوابێ بارودۆخی مۆرینۆ، بارودۆخی تۆتنهامیش جیاواز بوو لەو کاتەی کە گرێبەستیان لەگەڵ مۆرینۆ تۆ وەکو خۆت یانی پێت وابێ دوورخستنەوەی پۆچەتینۆ دروست بوو؟ من بڕوام وایە تۆتنهام بە گشتی ئەگەر ئێمە تۆتنهام وەرگرین تیپێکی ئامانجدار نییە، ئەوەندەی من بڕوام وایە مۆرینۆ دەیەوێت تۆتنهام بکا بە ئامانج. چۆن؟ تۆتنهام ئەگەر بەراوردێ بکەین لەگەڵ یانەکانی خولەکانی کەیە، من ئەیشوبهێنم بە ئیشبیلیە لە ئیسپانیا، ئەیشوبهێنم بە لازیۆ لە ئیتاڵیا، ئەیشوبهێنم بە لیۆن و مارسیلیا لە فەڕەنسا. بۆ ئێستا یا ڕابردوو؟ بڕوام وایە ئەمە ئەم سیاسەتەی ئێستاش سەرۆکایەتی یانەکە پەیڕەویەکە هەر درێژکراوەی سیاسەتی پێشووە، ئەوەی کە گۆڕاوە خودی ڕاهێنەرە نەک شتێکی دیکە. ئەوەی کە گۆڕاوە یعنی ئەوە نییە کە تۆ بڵێی تۆتنهام هاتووە کۆمەڵێک گرێبەستی زۆر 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 بە دەردی ئەڵێ نایابی کردووە لە پێناوەی. دۆخی پێشتری بگۆڕێ بە عقارێکی باشتر. مەبەستەکە چییە؟ تۆتنهام بڕوام وایە لە پریمەرلیگ بەم پێکهاتەیەوە ڕکابەری پێ ناکرێت، بەڵام ڕەنگە لە خولی ئەوروپی بە سوودبینین لە بەشداری با بڵین فیرقە بێهێزەکان لە چاوانی کە بەشدارن لە چامپیۆنزلیگ بتوانێت ڕکابەری کا، چۆن پێشتر ئیشبیلیە کردوویەتی چەند جارێک خولی ئەوروپی بردووەتەوە. تۆتنامیش ڕەنگە ئەم ئامانجە بپێکێت بەم دۆخێک کە ئێستا پێیدا تێپەڕێت. بە واتایەکی تر، ینی بۆ نمونە ئەگەر ئێمە سەرۆکایەتیانەکە بێنینە پێش چاو، چ گرێبەستێکی بۆ مۆرینۆ ئەنجام ماوە تاکو ئێمە بڵێین تۆتنام بە شێوەیە گۆڕاوە لە چاو تۆتنامەکەی پۆچیتینۆ کە ئەتوانێ ئامانجێکی گەورەتر پێکێت لە غیابی بە دەردێڵێ گەورەکانی دیکەی ئەوروپایە بوو تۆتنام توانی بگات بە یاری کۆتایی چامپیۆنز لیگ نەک لە بەرامبەر هێزی تۆتنام. بەڵام یەک شت هەیە، پۆچەتینۆ کارێکی باشی کردبوو، واتە ئەوە نەبێت بڵێن هیچ ئامانجدار نەبوو بێت. پۆچتینۆ کاری باشی کردبوو لە ڕووگەی ئەوەی کە ستایلێکی گونجاوی یانەکەی هەڵبژاردبوو بوو کە بۆ خولی ئینگلیزی زۆر باشە گونجا، هێرشبەری یاری ئەکرد و تا ڕادەیەک لە یاریزانەکەەوە یاریزانەکانەوە زۆر نزیک بوو و خاڵی بێزیشیەوە بوو کە یاریزانی باشی بۆ پێکهاتەی سەرەکی هەڵەبژارد. واتە کاتێک سەیری پێکهاتەی سەرەکی توتنهام دەکرد کەمترین ڕەخنە و لێگرنەوەی کە بۆچی فڵان یاریزان لەسەر کورسی یەدەگە و بۆ فڵان یاریزان بە سەرەکی یاری ئەکات، بەڵام دواجار پۆچەتینۆ لە هەندێک خاڵا وەستا، واتە پێویست بوو پۆچەتینۆ لەوە گەورەتر بێت، لەوە باشتر بیر بکاتەوانێ و لەوە باشتر تیپەکەی ئامادە بکات کە بۆی ڕکابەری نازناوەکان بکات. خاڵی لاوازی هەبوو و خاڵە لاوازەکانی پۆچەتینۆ خاڵی بەهێزی مۆرینۆ کە لە ڕابردووە لە یانەکانی ئینتەرمیلان بە تایبەتی و لە چێڵسیش جێبەجێی کردووە. بۆیە من پێم وابێ گۆڕانکاریەکە گۆڕانکاریەکی باش بوو و پێشم وابێ تا ڕادەیەک ئێستا توتنهام ئامانجی هەیە، وەک بڵێن ئامانجیش نەبێت گەیشتن بە چامپیۆنز لیگ لە نێو پریمەر لیگا ئامانجە بۆ خۆی. لەبەرئەوەی ئەومان ئەزانین ڕکابەرەکە زۆر قورسە، گەر وەرزەکانی ڕابردوو تۆپ 4 بوو بێت ئێستا تۆپ 6، یانی 6 یانە ڕکابەرایەتی ئەکات، ئەمە وای کردو زۆر قورس بێت. بۆیە پێم وابێت لە ئێستادا توتنهام تا ڕادەیەک ئامانجی هەیە، ناتوانین بڵێین بێ ئامانجیشە. بەس دوای دوورخستنەوەی پۆچیتینۆ بۆچی مۆرینۆ هەڵبژێردرا؟ یەک تۆ کاتێک کە ڕاهێنەرەکە و لە پۆستەکەی دوورەخەیتەوە سێرێکی بژاردەکانی بەردەمەکەی چێ و لەبەردەمایە لەوەی بیکەی بە ڕاهێنەر، ینی لەو بژاردانەی لەبەردەم دانیال لیڤی سەرۆکی تۆتناما بۆ توانم بڵێم مۆرینۆ قورسترین بژاردە بوو لەوەی کە دەستی بۆ بەرێ بۆ خۆی بۆ خودی خۆی، لەبەرەوەی مۆرینۆ پێشتر ڕاهێنەری چێڵسی بووە. هیچ فرقەیەک من بڕوام نییە هیچ سیڕاعی هیچ یانەیەک وەکو یانەکانی لەندەن بێ دژی یەک چ تۆتنام و ئەرسناڵ چ چێڵسی و ئەرسناڵ چ چێڵسی و تۆتنام، واتە سیڕاعی یانەکانی ناو لەندەن لە سیڕاعی هەموو یانەکانی تر من پێم گەورەترە لە تۆپی پێ. بەڵام دانیال لیڤی بژاردەکانی بەردەمی کێ بوون؟ ئەلیگری، ئەلیگری ئەهێنی زمان فێر بێ، ئەلیگری چەنە یۆڤانتۆزە و پێکهاتە گەورەی یۆڤانتۆسی لەبەردەما بۆ نەیتوانیوە بگەیەنێ بە ئامانج. بەڵام تۆ سەیری مۆرینۆ کە، مۆرینۆ چێڵسی چەند جارێک کردووە بە پاڵەوانی پرێمەرلیگ. چێڵسی سەرەتا فرقەیەکی ئەندە گەورە نەبوو، کردیە تیپێکی گەورە، ئیتر چ گرێبەستێکی ئەنجام داوە ئەمە کارێکی هین نییە یانێ بڵێ. ئینتەری بە مەحاڵ گەیانوە نازناوی چامپیۆنزلیگی بردۆتەوە، پۆرتۆی لە مەحاڵ مەحاڵتر ئەنجام داوە نازناوی چامپیۆنزلیگی بردۆتەوانێ. لەگەڵ ئەوەی ڕاستە فکر و بۆچوونی مۆرینۆ و شێوازی یاریکردنی مۆرینۆ ڕەنگە گۆڕانکاری بەسەردا هاتبێ، بەڵام ئەمە باشترین بژاردە بووە لەبەردەم تۆتنهام کە ئەوەی گرێبەستی لەگەڵدا بکا. ئەمە جگە لەوەی پێویستی بۆ بوو دانیال لیڤی ئەم ئەستێرە گەورانەی بۆ نمونە لە وێنەی هاری کین، لە وێنەی سۆنگ، لە وێنەی هۆگۆ لۆریسی گۆڵچی، یعنی تەنانەت بەرگریکارەکانیشی کە ئالدەروێلد لەگەڵ هەڵبژاردەی بەلجیکا ئاستێکی زۆر بەرزێ بوو، پێویستی بە هێشتنەوەی یاریزانەکان بۆم یاریزانانە سەرەڕای ئەوەی کەوتوون، بەڵام پێویستە لە تیپەکە بمێنەوە، بەشکە تیپەکە لە لوتکە بمێنێتەوە. قسەکەی خۆت لەبیر نەکەی. ئەمە کێ ئەماکە؟ ئەمە ڕاهێنەرێکی بە ئەزموون، ڕاهێنەرێکی ناودار ئەماکە کە ئەم یاریزانانە بتوانن گوێڕایەڵی بن. قسەکەت لەبیر نەکەی. پرسیارێکە داڕاستە کراوە لە ڕێی سۆشیال میدیاوە، دەوترێت لە ئەسڵا هاتنی مۆرینۆ بۆ تۆتنهام لە پێناو ئەوەیە ئەو پلانەی کە گۆڕانکاری تێدا کردووە لە خۆیان دوای با بڵێن فترەیە دابڕان لە کاری ڕاهێنەرایەتی دەیەوێت لە تۆتنهام تاقیکاتەوە بۆ تۆتنهام، لەبەرئەوەی تۆتنهام ئەگەر ئامانجەکەشی نەپێکی یاخود ئەو پلانەی کە update ی کردووەتەوە سەرکەوتوو نەبێ، قسەی میدیاکان و قسەی چاودێرانی وەرزشی نایەتە سەر. تا چەند هاوڕای لەگەڵم؟ من ئەمەوێ بە دوو بەش جواب بەمەوە، بەشی مۆرینۆ جیاوازە و بەشی تۆتنام جیاوازە. من وەکو مۆرینۆ، ڕاستە مۆرینۆ لە ڕووی تەکتیکی یاریکردنەوە شێوازی یاریکردنی وا دەردەکەوێت کە پلانی بەرگریکردنە، بەڵام نا، من وا ناڵێم. من پێم وایە مۆرینۆ ڕاهێنەرێکی واقعییە لە یاریگایە. کاتێ بەرگرییەکە کە تیپەکەی پێویستی پێی بێ. کاتێ هێرشبەرییەکە کە تیپەکەی پێویستی پێی بێ. بۆ نموونە کەمن ئەو ڕاهێنەرانەی کە کاتێ گۆڵ پێش دەکەون هێرشبەر دانیشێنێ یاریزانێکی دڵی بەرگری ئەڵەستێنێ. کەمن ئەو ڕاهێنەرانەی کە کاتێ گۆڵ لە دوا بێ یاریزانێکی دڵی بەرگری دانیشێنێ هێرشبەرێکی سەرەڕم هەڵەستێنێ. ئەمە سیفاتی مۆرینۆ بۆ چ لە مانچستەر یونایتد، چ لە چێڵسی، چ لە ڕیاڵ مەدرید، چ لە ئینتەر میلان، چ لە تۆتنهام، لە هەموو بارودۆخەکان ئەمە شێوازێکی یاریکردنی مۆرینۆ خۆی بوو کەمن ئەو ڕاهێنەرانە یانی ئێستەش ڕاهێنەرەکان هەمووی مەرکەز بە مەرکەزەکە یانی تەنها تەشکیلە ڕێکانەوە باوەڕ بکە یانی لە لە یاریزان گۆڕینە من نەمبینیوە هیچ ڕاهێنەرێک بەقەی هێندەی مۆرینۆ جەریء بووبێ لە سەرکەوتوو بووە لەو پلانەدا؟ زۆر سەرکەوتوو بووە. زۆر سەرکەوتوو بووە بەتایبەتی لە چێڵسی، لە مانچستەر یونایتدیش تا ڕادەیەک، بەڵام خاڵێکی لاوازی مۆرینۆ هەیە کە ئەبێ ئاماژەی پێ بدرێ. مۆرینۆ کاتێک کە سەڵتەی یەکەم نابێ لە شوێنەکە کە کارەکە، ناتوانێ یانی دەروونییەن نازانێ تەعامول کا، دەروونییەن تێک ئەچێ. بۆ نموونە کە کەسێک بۆ نموونە بەڕێوبەری وەرزشی یانەکە ڕقەبەرایەتی کرد، مۆرینۆ پلانەکانی لێ تێکەچێ، ناتوانێ زاڵ بێ بەسەر ئەم بارودۆخەی خۆیا. لە مانچستەر یونایتد ئەمەی بەسەر هاتووە. لە چێڵسی ئەوەی بەسەر هاو کاتێک ڕۆمان ئەبرامۆڤیچ پشتی تێکرد، مۆرینۆ ڕووخا. لە ڕیاڵ مەدرید کاتێک ڕاگەیاندنەکانی ئیسپانیا و کاتێک سەرۆکایەتی ڕیاڵ مەدرید لەسەر تەڵەبی چەند یاریزانێک پشتیان کردە مۆرینۆ، مۆرینۆ یانی بە ناچاری وای لێهاو لە ڕیاڵ مەدرید جیا بێتەوانێ لە کاتێکا فلۆرنتینۆ پێرێز ئێستەش دانی پیانێتەوە باس لەوەکە کە لە دەستدانی مۆرینۆ قورسترین بڕیار بۆ بۆی لە دوورخستنەوەی ڕاهێنەرانە کەنجار تەنانەت کارلۆ ئەنچیلۆتیش کە دوای چەندین ساڵ گەیانیەوە بە نازناوی چامپیۆنزلیگ هێندەی دوورخستنەوەی مۆرینۆ بە ئازار نەبوو بۆی جگە لە ئینتەرمیلان کە پێم وایە مۆرینۆ خودی خۆی غەدری لە ئینتەرمیلان کرد. جا جگە بەوەی کە هەنێکیش بۆچوونیان وایە مۆرینۆ ترسنۆک بووبێ لەوەی کە ئینتەرمیلان لەو ئاستەیا نەیەڵێتەوانێ من تا ڕادەیەک ئەمە بە واقعی وەرەگرم لەبەرئەوەی ئەوەی مۆرینۆ بۆ ئینتەرمیلانی کرد لەوەی پۆرتۆ قورستر بوو کە پۆرتۆی بە بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ گەیاند بۆیە مۆرینۆ ئەم ئەرکەی ئینتەرمیلانی بەجێهێشت لەگەڵ ئەوەی ڕاهێنەرایەتیکردنی بەڵام دواجار ئەمانە شتانێکن ڕەنگ نییە ڕوو بدەنەوە بۆ نموونە لەگەڵ پۆرتۆیە ئەکرێ ئێمە بڵێین chance بەشێکی سەرەکی بووە یا بڵێین چۆن ئەڵێ مێژوویەکە کە ڕەنگە دووبارە بوونەوەی زەحمەت بێ واتە ئەگەر هەر مۆرینۆ بۆ وەرزی دواتر ڕاهێنەری پۆرتۆ بوایە ڕەنگە نەیتوانی ئەو ئینجازە دووبار کات. بەڵام پێشتر کردوێتی ئێستا ئەگەر تۆ موفاجەئەیەکیش بووبێ کابراگە بۆ کردوێتی کۆمەڵێ یاریزانی پێگەیانوە لەم تیپەوانێ لە یانەکانی تر دەستکەوتیان هەبووە کاکە یانی یانەکانی تر ئەو جیلەی مۆرینۆ لە پۆرتۆیا دروستی کرد تەواوی یانەکانی ئەوروپا یەعنی ئەو یانانەی کە پێگەیشتن هەمووی یاریزانێکی ئەوی تیابوو جگە لە میلان یەعنی یەکێک وەرە یەعنی یەکێک لە هەرە ئەستێرە گرنگەکانی بەرشلۆنە دیکۆ بووە لە هێڵی ناوەندە ئەمە یاریزانی مۆرینۆ بووە چێڵسی کاتێک لە پرێمەرلیگا گەیشتووە بە نازناوی پرێمەرلیگ و جامی بردۆتەوانێ زۆربەی ئەستێرەکانی پۆرتۆی لەگەڵ خۆیان هێناوە بەو تیپە مۆرینۆ دەستنیشانی ئەستێرەی باشی مۆرینۆ لە هەڵبژاردنی یاریزانە کەسێکی گونجاوە بەڵام بۆ تۆتنام بارودۆخەکە جیاوازە، من پێ دەڵێم تۆتنام کاتێ پۆچتینۆ بووە بە ڕاهێنەر بۆ ئامانجە نەبوو بە ڕاهێنەر پۆچتینۆ کە تۆتنامی پێگەیان بەڵام کاتێ تۆ یانی ئەم قسە باوەی کە وترێ کاتێ گەیشتن بە لوتکە ئاسانە بەڵام مانەوە لە لوتکەیا قورسە کاتێ پۆچتینۆ تۆتنامی گەیان بەوە مەفروز بوو لەسەری بەو شێوە بیەڵێتەوە بەڵام نەیدەتوانی بەو شێوەیە بیەڵێتەوانێ بۆیە پۆچتینۆ بەم بارودۆخە کەواتە دەتوانین بڵێین هاتنی مۆرینۆ یانی. بەر لەوەی بێمە لای تۆ قسەکانت هەرچ سەرنجێکت هەبێ من بڕوام وایە مۆرینۆ کە خاوەنی ئەگەر هەڵە نەبم 25 دەستکەوتە لەگەڵ تەواوی ئەو یانانەی کاری کردووە و لەگەڵ هەموویانە نازناوی بردۆتەوە غەیری بەنفیکا کە دەستپێکی لەگەڵەوە بۆ دواتر لیریا دواتر کاتۆتە پۆرتۆ لەگەڵ هەموویانە بە دەستکەوت تا تێپەڕی بڕوام وایە ئەوەی کە مۆرینۆ کردوێتی چۆتە دۆخێکی ئیتر چۆن ئەڵێی وەستاوەوە، توانای دووبارەکردنەوەی نییە. من بڕوام وایە ئەوەی کە پێشتر مۆرینۆ کردوویەتی لە سەردەمێکا بووە کە ڕەنگە بەم شێوەی ئێستا ژیانی ڕاهێنەرایەتی بەرفراوان نەبووبێ و ڕاهێنەری زۆر بەتوانا نەهاتبنە ناو بوارەکە، بەڵام لە ئێستادا ڕەنگە زەحمەت بێ بۆ مۆرینۆ بتوانێ لەگەڵ فیرقەیەکا بەتایبەت کە ناوی تۆتنامە ئەو ئینجازانە دووبارە کاتەوە کە پێشتر لەگەڵ یانە جیاوازەکانە بەدەستهێناوە. تۆ لەسەر ئەمانە. من پێم وابێت لەگەڵ بەشێکی قسەکانتا هاوڕام کە مۆرینۆ. لەم چەند ساڵەی دواییدا بە تایبەتی لە مانچستەر یونایتد پاشەکشەیەکی پێوە دیار بوو لە کاری ڕاهێنەرایەتی، لەبەرئەوەی زیاد لە ئەندازە گرنگی بە هێڵی بەرگری ئەدا و بەرگریکردنێکی زۆری ئەکرد، ئەمە لە کاتێکا ئەیتوانی باشتر یانەکە ئامادە چی لە مۆرینۆیا گۆڕاوە ئێستا؟ ئێستا ئەوەی کە گۆڕاوە. باش من یەک سەرنج. چۆن ئەتوانێ باشتر یاریکا کاتێک پۆگبا ئەستێرەی تیپەکەتە تۆ زدی تۆ وەستاوەتەوە چۆن ئەتوانێ مۆرینۆ باشتر یاریکا؟ لە ڕووی شێوازی هێرش بردنەوە. ئێ چۆن ئەتوانی کاتێک پۆگبا تۆ ئەستێرەی تیپە ئەستێرەی مانچستەر یونایتد کێ بووە؟ من پێم وانیە پۆگبا بووبێ لەبەرئەوەی پۆگباش کە هاتبێت لە ڕێگەی میدیاوە لە ڕێگەی مێرکاتۆوانێ بەڵێ توانی بڵێ پۆگبا زۆرترین چاوی لەسەر بووە بەڵام ئێستا لە وردە وردە دەرکەوت کە پۆگبا ئەو هێر یاریزانە نیە کە بتوانێت سەرکردایەتی. من باسی ئەو کاتەکەم یانی من پرسیارەکەم ئەوەیە کاتێک تۆ ئانێ و کاتەی مۆرینۆ ڕانەر بۆ با ئێمە باسی ئیعلان ئەستێرە بووە لەناو کۆمەڵی یاریزانی نا ئەستێرەیە ئەمە جیاوازە. تی و نەتی ئەستێرەی یەکەمی مانچستەر وەکو ئەستێرەی یەکە با بڵێین کاکە وەکو ئەستێرەی یەکەمی مانچستەر یونایتد ناوی هێنراوە. کاتێک کە پۆگبا تۆ یاری بۆ نەکا زدێ بوەستێتەوانێ بۆچی زدێ ئەوەستێتەوانێ؟ بۆچی زدی مۆرینۆ ئەوەستێتەوە پۆگبا بۆ لە سەردەمێکا زدی ئەلێگری ناوەستێتەوە؟ من باسی باسی ئەوم بۆ کردن یانی لە سەرەتای مۆرینۆ باسم بۆ کرد وتم مۆرینۆ جەریئترین ڕایەنەرە کە بە پێی پێویست مامەڵە لەگەڵ دۆخی یارییەکە کاتێ تۆ گۆڵە کردووە پێویستە بە بەرگری کردنە ئەستێرەی میسیت کریستیانۆ ڕۆناڵدۆی پۆگبای هەچ کەسێکی مەفروزە لەسەرە پلانی مۆرینۆ تەتبیق کەیت و بەرگری کەی کاتێ گۆڵ لە دوای ئەلدەروێڵدی ڤاندایکی کیلینیت بونوچیت لە پلانی مۆرینۆیا بەم شێوەیە مەفروزە لەسەرێ هێرش بەری و هێرش کەی بۆ گۆڵ کردنەوە. بەدەر لەو دۆخی ئێستەی مانچستەر تێی کەوتوە یانی با یەک سەرنج بەم لەسەرەوە ڕاستەوخۆ دوای ئەوەی کە مۆرینۆ دوور ئەخرێتەوە لە مانچستەر یونایتد گۆڕانکاری بەسەر شێوازی یاریکردنی ئەو یانەیەدا یەت لە ڕێگەی سۆڵشایەرەوانێ بینیمان چۆن مانچستەر یونایتد ئەبوژێتەوانێت بەرەو پێش ئەچێت لە ڕووی هێرشبردنەوە باشتر ئەبێت بەدەر لەوەی کە لەم وەرزەیا سۆڵشایەر هاوشێوەی پۆچەتینۆ وەستاوە واتە ئێستا سۆڵشایەر بەراورد بەو کاتەی کە هاتە مانچستەر یونایتد کارەکانی وەستاوە ناتوانێت لەمە زیاتر مانچستەر یونایتد بەرەو پێش بەرێت و بگرە گرفتیشی بۆ دروست بووە ئەمە بە وەکو مانچستەر یونایتد کە ئاماژەمان پێکرد بۆیە من پێم وابێت مۆرینۆ لە مانچستەر یونایتد بەو ڕێژەیە سەرکەوتوو نەبوو و لەگەڵ ئەوەشدا زیاد لە ئەندازە لەگەڵ بەڵام غەدریشی با لێ نەکەین مۆرینۆ کە هاتە مانچستەر یونایتد مانچستەر یونایتدی سەردەمی فرکسۆن نەبوو کۆمەڵە سەردەم مانچستەر یونایتدی پیا تێپەڕی نزیک بوو لەوەی ڕاستەوخۆ لە دوای دوورخستنەوەی. دێڤد مۆیس 10 ساڵ مانچستەر یونایتدی بردەوە دواوە مۆرینۆ هاو بەسەر ئەرکێکی قورسا هاو من لەوەیا لەگەڵتانا نیم یانی ئەگەر بەم بەم قسەی ئێوە بێ کەوابێ ئێمە ئەبێ هەرگیز نە ڕەخنە لە گواردیۆلا بگرین، نە ڕەخنە لە یۆرگن کڵۆپ بگرین، نە ڕەخنە لە مارسیلۆ بێلسا بگرین، نە ڕەخنە لە پۆچتینۆ بگرین لەبەری شێوازی یاریکردنیان خۆشە، ئاستی تیپیان بەرەو پێش بردوە. کاکە تۆ کاتێ ئاستی تیپ بەرەو پێش ئەبەی کە نەیگەیەنی بە ئامانج، کە ئامانجەکە نەپێکی، مۆرینۆ داوای پۆگبای نەکردووە؟ نا نا مۆرینۆ داوای پۆگبای کرد، پۆگبایان بۆ نەکردووە؟ ئێدوارد کڕی. نا مۆرینۆ بژاردەی پۆگبای نەبووە. دەی کەواتە خودی مۆرینۆ لاواز بوو لە مانچستەر یونایتددا. وا ئەگرێتەوانێ. ئەمیش هەمان بۆچوونە. ئێ منیش ئەوەم وتووە. دەی کەواتە ئێستا تەنانەت ڤانگالیش پشتگیری مۆرینۆ کە ئەڵێ تەنانەت یانی بۆ نموونە بژاردەکانمان دیاریە کرد هێرشبەر ئەمە ئاستی یەکەم وەسەت ئەمە ئاستی یەکەمە ئەمە ئاستی دووەمە ئەبێ کارگێڕی یانەکە هەوڵ بۆ گرێبەستکردن لەگەڵ ئەم دوانەیە بە ئەمە باسی مانچستەر یونایتد دەکەم. ئیدوارد هاو ئەمانەی نەیەکرد ئەچوو ئێمە بژا ئەگەر ئەمانەمان بۆ نەکرد بژاردەی سێم و چوارەمان ئەمەیە ڕاستەوخۆ چوو بۆ بژاردەی سێم و چوارەم یعنی ئەمە وتەی ڤانگالە ڤانگال باشە کەواتە لەگەڵ تۆتنامە لەگەڵ تۆتنامە مۆرینۆ ئێستا لە چ مەرحەلەیەکە هەر لەو مەرحەلەیە نییە کە بژاردەی سێمی بۆ جێکراوەتەوە مەبەستمە بچینە ناو گرێبەستەکە. مۆرینۆ گۆڕانکاری لە خۆیان دروست کردووە update ی کردووە و ئەو خاڵە بەهێزانەی مۆرینۆ کە هەیەتی لە کاری ڕاهێنەرایەتییا ئەتوانێت سوود بە توتنهام بگەیەنێت. وەک وتم پۆچەتینۆ ستایلێکی گونجاوی بە پریمەرلیگ پەیڕەوە کرد، یان تا ئەو شێوازەی کە پۆچەتینۆ یاری پێکرد هەموومان چێژمان لێ بینی، شێوازێکی خێرا بوو بە هێرشبەری یارییە کرد، بەڵام وا پێویست ئەکات ئەم شێوازە هێرشبەرییە تاکتیکیە بەرەو پێش بچێت. هاری کین لە سەردەمی پۆچەتینۆیا هێرشبەرێکی کلاسیکی سەرەڕم بوو. تواناکانی سنووردار بوو، لە هێڵی سزادا زیاتر دەرەکەوت، زیاتر هاوکاری یانەکەی ئەکرد، بەڵام لە ئێستادا کە مۆرینۆ بە تایبەت لەم سەرەتای وەرزەوە یاری بە هاری کین ئەکات، ئەرکی گۆڕیوە، واجباتەکەی گۆڕیوە، شێوازەکەی گۆڕیوە کە هاری کین وەک هێرشبەرێکی زیاتر وەهمی دەرەکەوێ، حڕووکە، دێتەوانێ دەرەوەی هێڵی سزا، وای کردووە کە بەرگریکارەکانی یانەی بەرامبەر لەگەڵ خۆیان ڕائەکێشێت. ئەمە بۆشایی دروست ئەکات لە نێو هێڵی بەرگری یانەی بەرامبەرە. کێ سوودی لێ بینێ؟ مینسون. چەند جارێمان بینیوە لەم سەرەتای وەرزەیا کە هاری کین دێتە دواوانێ مینسون لە باڵەکانەوە خۆی پیاکات و بۆشایەکان ئەقۆزێتەوە گۆڵ تۆمار ئەکات. بۆیە ئەم خاڵە جێدەستی مۆرینۆیە کە وای کردووە توتنهام لەم خاڵەوە بەرەو پێش بچێت. ئەمە update ی مۆرینۆ خۆیەتی کە لە ڕووی هێرشبەریەوە کار ئەکات بەوەی بۆ ئەوەی باشتر ببێت. یەکێکی دیکە لەوانەی کە مۆرینۆ زۆر باش کاری لەسەر کردووە بەرەوپێشبردنی ئاستی تاکەکەسی یاریزانەکانی توتنهامە، کە پۆچتینۆ لەم خاڵەیا لاواز بوو، نەیئەتوانی ئاستی تاکەسی یاریزانەکانی توتنهام بەرەوپێش بەرێت. ئەما بینی هەر یەک ئەو یاریزانەی کە هاتە توتنهامەوە ئاستی چۆن بوایە بەو شێوازەی بەردەوام ئەبوو، بەرەوپێش نەئەچوو، بەڵام ئەم یاریزانە نەئەخرایە سەر کورسییەکە، وەکو ئاماژەم پێکرد باشترینەکانی بۆ پێکهاتەی سەرەکی دیارییەکرد، بەڵام نەیئەتوانی یاریزانێک ئاستی بەرەوپێش بەرێت، ئێستا مۆرینۆ وا ناکات، ئاستی تاکەکەسی یاریزانەکان بەرەوپێشەوە ئەبات و لە هەمان کاتیشا واقیعیەن مامەڵە لەگەڵ دۆخەکانا ئەکات مۆرینۆ، وەک کاک محەمەد نەوە من لەو خاڵەیا لەگەڵیا هاوڕام، مۆرینۆ کاتێک ئەزانێ یانەی بەرامبەر لە ڕووی هێرشبەرییەوانێ زۆر باشە، بەرگرییەکەی باشتر ئەکات. ئەمە نیشانەی ڕاهێنەری سەرکەوتووە بە دڵنیایەوانێ کە ئیش لەسەر هەموو خاڵەکانی نموونەشمان هەیە. یاریگا کات. بەڵام گۆڕانکاری زۆر لە پێکهاتەیا لە پلانە دواجار سەرلێشێواوی بۆ یاریزانیش دروست. نا ئاخر نموونەمان هەیە لە ئینتەر میلان کاک پێشەنگ ئەگەر سەرنج بەیت لە یاری بەرشەلۆنە کاتێ لە ئینتەر میلان بووە کاتێک کە پێویستی بە گۆڵە و لە ناو یاریگا و لە ناو خاکی ئیتاڵیایە سێ گۆڵ لە بەرشەلۆنە تۆمار ئەکات بەڵام کە گەڕێتەوە ناو کامپ نو کارتە سوورەکەی تیاگۆ مۆتایە بەسەرا بەرگرییەکی زۆر باش ئەکات بەرگرییەکی زۆر باش ئەکات ئەمە وا ئەکات کە ئینتەر میلان لەو یاریە سەرکەوتوو بێت. کە میلیتۆش بەرگریکارە بێ لەو یاریە. ئیتۆش ئیتۆش یانی هەموو یاریزانەکانی بەرگری یانی من باسی ئەو خاڵەم کرد. مۆرینۆ ئەم خاڵەی جیاوازە لە هەموو ڕاهێنەرێکی تر. یانی وەرە دیقەت بە هیچ ڕاهێنەرێک یانی یاریزان بەوە ئیجبار ناکە ئێستا ئەڵێ ئەمە هێر یانی ئەم قسەی کە بڕیار هەرچەنە ڕەنگە من زۆر تەداخول کەم بۆیان بەڵام ئەم پلانی هێرشبەریی کە باسەکرێ کاکە ئیشی ڕاهێنەر جگە لە گۆڵچی کە ڕاهێنەری تایبەت بە خۆی هەیە و ئەو ڕاهێنەرە خۆی پەیامەیە بە گۆڵچی بەڵام لە لە دیفاعەوە هەتا هجوم ئەمە ئەرکی ڕاهێنەرە ئیشی لەسەرکە یعنی پلانی هێرشبردن بەشێکی یاریە. بەشەکە دیکە پلانی بەرگرییە. لەو بەشە گرنگتر لەو یانی تۆ ئێستا بۆ نمونە بەرامبەر تیپێکی گەورەی وەکو لێڤەرپوڵ وەکو مانچستەر سیتی یاریەکەی پلانی هێرشبردنە ڕەنگە سەتا 45ی پلانەکەو بێ ئەبێ سەیا 55ی پلانەکە و بەرگریکردن بێ بۆ لەبەرئەوەی ئەستێرەکانی ئەو یاریزانەکانی ئەو لە تۆ بەهێزترن تموحی ئەو تیپە لە تۆ بەهێزترە کەوابێ تۆ ناچاریت بیر لە چی بکەیتەوە خۆ مۆرینۆ ڕاهێنەری چێڵسی نییە خۆ مۆرینۆ ڕاهێنەری بەرشلۆنە نییە کە بڵێ من تموحم بردنەوەی نازناوەکەیە نا ئەو کاتە مۆرینۆ ناچارە بەوەی لە 55% بۆ 60% پلانی بەرگری جێبەجێ بکا زۆر باشە ئەگەر لە 40% پلانی هێرش ئەگەر ئەگەر من ئەو سەرنجە تەواو ئەگەر بەرامبەر ستی و لێڤەرپوڵ بۆ شێوازە یاریکا بەڵام بەبیرمێ لە بەرنامەی وێستگەکانی پریمەرلیگ کە یەکەم وەرزی مۆرینۆ بوو لەگەڵ کاک گۆران لەم ستۆدیۆ دانیشتین ئەو کات ئاماژەم پێ گوتم ئەگەر مۆرینۆ بەم شێوازە بە تەواوەتی بەرامبەر یانەکانی وەکو ستۆک ستی و وەکو وێستهامیش یاری بکات یەکسانبوونی زۆر ئەیەنێ بزەبت یانی شتەکە واش دەرچوو زۆر باش. یەکسانیەکی زۆر هێنا یانی من پێم وایە بەرامبەر ستی و لێڤەرپوڵ کاتێ یاریەکەی گرگێکی زیاتر بێ بە پلانی بەرگری من ئەڵێم دروستە بەڵام لەو وەرزەشا و تەنانەت لە چەند وەرزێک دواتریشدا بەرامبەر ستۆک ستی بەرامبەر وێستهام بەرامبەر ئەو یانە ئازمامناوەندانەش بەرگریەکی باشتری ئەکرد. با با وێنەکە تەواو کەین من مەبەستمە بچمە ناو گرێبەستەکانی تۆتنامەوە بەڵام بەر لەوە محەمەد وتت مۆرینۆ لە هەر شوێنێ سوڵتە نەبێ و شوێنە بەجێڵێ یانی ئەوەی کە لە مانچستەر یونایتد بەسەری هات بڕوات وا نییە هەمان شتەکە لە تۆتناما بەسەریە بۆ ئەو گرێبەستانەی کە کردوونی گرێبەستێکی چۆن ئەڵێی سەرنجڕاکێش نین ئەتوانم بڵێم هەمان ئەو بژاردەیە کە تۆ وتت لەگەڵ مانچستەر یونایتدا بۆی جێبەجێ نەکرا بازیان بەسەر یەکەم و دووەما یا و لیستی سێم ئەخر من من بە جۆرێک بە جۆرێک ئەیسەلمێنم کە وایە بۆ نموونە گرێبەستکردن لەگەڵ گارس بێڵ لە هێڵێکی گرنگی وەکو هێڵی پێشەوەیە هیچ شتێ لە مەوزوعی تۆتنام ناگۆڕێ چونکە تۆتنام لەو هێڵەیە توانم بڵێم کەمترین کەم و کوڕی هەیە سونی هەیە مۆرای هەیە لامێلای هەیە. یانی مۆرا و لامێلا لە گاریس بێڵ باشترن؟ ئەکید. دەی وەرزەکە با بگەڕێتەوە گاریس بێڵ. با بگەڕێتەوە گاریس بێڵ. دەرفەتی نەبوو لەگەڵ ڕیاڵ مەدرید؟ دەرفەتی نەبوو؟ نە بە هیچ شێوەی تۆ یاریزان چەندین جار زیدان بەشداری پێکرا هەر وەک خۆی. خاڵی گرنگترین خاڵی یاریزان یانی بۆ مۆرینۆش ئەوەم باس کرد مۆرینۆ ئەگەر دەروونیان ئارام نەبێ نازانێ لێ سەری لێ شێوێ یانی مۆرینۆ نامێنێ دڵنیابە لەوەی وەکو یاریزانیش گاریس بێڵ زیدان سەری لە گاریس بێڵ شێوان تەنانەت لە لە دە خولە دوو چامپیۆنزلیگ کە ڕۆڵی وەکو یاریزانی یەدەک بەشداری پێوینی کردبێ چ لەگەڵ ئەتلەتیکۆ مەدریدا خۆی گۆڵی براوەی کردو چ لەگەڵ لێڤەرپوڵا هاتووە ڕۆڵی سەرەکی گێڕاوە و نازناوەکەی. پێشکەشی ڕاستە قۆناغەکانی تر ڕۆناڵدۆ ڕۆڵی هەبووە بەڵام گاریس بێڵ ڕۆڵی یەکلاکەرەوەی گێڕاوە بەس شاڵڵا ئەوانەی نەکردە لەبەروی زیدان هەرگیز نەیتوانی دۆخێکی ئارام بۆ گاریس بێڵ برەخسێنێ ئێمە مۆرینۆ سەردەمی بی بی سی بۆ دۆخە مۆرینۆ بە چ پێوەرێک گرێبەست لەگەڵ گاریس بێڵەکە؟ مۆرینۆ بە چ پێوەرێ؟ یەکەم پێوەر ئەوەیە کە گاریس بێڵ ئەزموونێکی سەرکەوتووی لە پرێمەرلیگا هەبووە. چەند ساڵ پێش ئێستا ئەوە گرنگە. گاریس بێڵ ئێستەش لەگەڵ هەڵبژاردەی وێڵزا ئاستێکی زۆر زۆر باشی هەیە، ئەنجامەکانی هەڵبژاردەی وێڵز بڕۆ سەیری یاریەکان کەرەوە شاهیدن. یاریەکانی داهاتوو وەڵاممان هەیە. لە ڕیاڵ مەدریدا بارودۆخی جیاوازە، من من لێستەوە یانی 100% ئەم قسەیە ئەکەم و پێ دەڵێم باوەڕ بکە گاریس بێڵ لە پێکانەکەی کە ئەم پێکانەی کە لە ڕیاڵ مەدرید بۆی دروست کرد بەڵام دوایی بوو بە پێکانێکی واقعی، گاریس بێڵ لە پێکانەکەی تەواو چاک بێتەوە و ئامادە بێ لەگەڵ مۆرینۆیا بارودۆخێکی زۆر زۆر جیاواز و کەشێکی زۆر زۆر نایاب وەردەگرێ کە دەبینیتەوە گاریس بێڵێکی بێوێنە چاوەڕێ بین. چاوەڕێ بکە، لەبەرئەوەی ئەمە تەنانەت ئامۆژگاری ڕایان گیگزیش بووە بۆ گاریس بێڵ کە بگەڕێتەوە تۆتنام یاخود بگەڕێتەوە پرێمەرلیگ تا ئەوەی بگەڕێتەوە بۆ ئاستی خۆی. پێم وابێت مۆرینۆ توانای ئەوەی هەیە ئەم یاریزانە زیندوو بکاتەوە لە یاریگایە، بەڵام ئامادەیی گاریس بێڵیش دەورە بینێ بۆ ئەم حاڵەتە، لەبەرئەوەی گاریس بێڵ لە ریاڵ مەدرید یاریزانێکی پەراوێز خراو بووە، دەروونیەن ڕووخاوە، ئەبێ خۆشی ئەو بەڵام چ کاتێ پەراوێز خرا؟ یانی ئەوە گرنگە ئێمە لەبیری نەکەین. نا منیش پێم وابێ گاریس بێڵ لە ریاڵ مەدریدا بە ئاستی خراپەوە نەخراوەتە سەر کورسی یەدەگ، واتا گاریس بێڵ یاریزانێکی خراپ نەبووە کە بخرێتە سەر کورسی یەدەگ، دۆخی نەگونجانی لەگەڵ زێدانە هۆکار بۆی کە پەراوێز بخرێت. نا بە پێچەوانەوە پێکان پێکان گاریس بێڵی بەو دەردە. بەڵام چی لە یاریگا یاری کردبێ ڕۆڵی خۆی گێڕاوە، یانی چ لە یاریگایە بووبێت گاریس بێڵ یاریزانێکی خراپ نەبووە بەو جۆرەی کە لەسەر کورسی یەدەگ بێت و هیچ دەرفەتێکی پێ نەدرێت. چ کاتێ ڕیاڵ مەدرید پێویستی بە گاریس بێڵ بووبێ گاریس بێڵ فریای ڕیاڵ مەدرید کەوتووە. منیش لەگەڵ ئەو خاڵەیان. چ کاتێک پێویستی پێی بووبێ. مۆرینۆ باسی سەرەتاکانە کە ئێمە ناومان لێ نابوو بی بی سی بەڵام مۆرینۆ توانای ئەوەی هەیە ئێمە کامبیاسۆ لە ئینتەر میلانمان بینی یانی ساڵی 2010 بۆ سەرەتایە. بڕوام وایە باشترین وەڵام بۆ ئەمەی کە ئێوە ئەیڵێن ئەگەر ئەگەر لە حاڵی ڕۆیشتنی ڕۆناڵدۆ ئەگەر ئێم ئەم گاریس بێڵەی ئێوە باسیەکەن دەبوایە ببوایە بۆ ئەستێرەی کە هەموو جیهان ناوی بێنایە بۆ باشترین یانەیەش یاری تیا ئەکا. ئیحتیاتی لوکاس ڤاسکێز بوو کاکە بە چی بێ بە باشتر یاریگا؟ لوکاس ڤاسکێز باشتر دەرەکەوت لە یاریەکانا بۆیە. کاکە جەیمس کاکە ڕۆڵی جەیمس ڕۆدریگێز لە ڕیاڵ مەدریدا چی بوو؟ من بە لە تۆ ئاخر لە حاڵی بوونی کروس و مۆدریچ و ڤاڵڤێردی کە تازە دەرکەوتووە جەیمس نەیتوانی بدرەوشێتەوە. بۆ یەعنی کروس و مۆدریچ هێندە لە جەیمس ڕۆدریگێز باشترن؟ بە بڕوای من بەڵێ. بەو شێوە 100%ە؟ دە وەتا جەیمس ڕۆدریگێز ئەبینی لە ئێڤەرتۆنا بەو ماوە کەمە چەند توانای بوژانەوەی هەبووە کاکە. ئەخ ئەوەش دەورە بینی یانی جەیمس ڕۆدریگێز لەگەڵ کارلۆ ئەنچێلۆتیا پەیوەندییەکی زۆر باشی هەیە وەرز قیاس نییە بۆ هیچ واتە یەک شت هەیە لەگەڵ لەسەر جەیمس ڕۆدریگێز کارلۆ ئەنچێلۆتی ئەزانێت چۆن ئەو تەڵەبیاتانەی بیا بە جەیمس ڕۆدریگێز لە یاریگای بۆی جێبەجێ بکات و جەیمس ڕۆدریگێزیش دەمیش خاڵەکە ئەوەیە گاری مۆرینۆ پێشتر کاری لەگەڵ گاریس بێڵا کردووە. و گاریس بێڵیش لەگەڵ توتنهاما کاری کردووە، واتە کۆکراوەیەک هەیە کە ئەتوانین بڵێین گەشبینییەک هەبێ بۆی کە گاریس بێڵ بتوانێت ئاستێکی باش لەگەڵ مۆرینۆ لەگەڵ توتنهاما نیشان بدات. خاڵێکی تری ئەم ناو گرێبەستانەی تۆتنهام کردوویەتی جۆ هارتە، من پێم وایە هەرچی کاکە جۆ هارت گۆڵچی سێیەمە. گۆڵچی یەکەم گۆڵچی سێیەمە. مەبەستم ئەوەیە ئەوەی کە کردوویەتی تۆتنهام شتێک نییە جێگەی باس بێت. گۆڵچی سێیەمە جۆ هارت سەیری کە تۆ هۆگۆ لۆریس سێیە گازەنیخاو هەیە جۆ هارتێ ئەبێ هەبێ یەعنی من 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 تەحەدات ئەکەم هەبوون و نەبوون. هیچ فرقەیەکی پریمەرلیگ بەقەی تۆتنهام سێ گۆڵچی باشی نییە هیچ فرقەیەکی پریمەرلیگ بەس لەسەر خاوەنی سێ ئاستی گۆڵچی بەرگری باش یعنی نییە. گرێبەستی جگە لە ڕیگیلۆنی. ڕانسەرانێت کە هێندرسۆن و دیخیا و ڕۆمیرۆش هەیە بەس ڕۆمیرۆ تەواو یەعنی لێ بۆتەوانێ. ئەو وەرەقانەی بۆ تۆتنهام سەرف کراوە ئەو گرێبەستانەی کە کراوە گارس بێڵمان باس کرد. وەڵا بن با بە comment جوابی بۆمانێ. تۆ comment ە ئەم ئێوارەیە مۆرینۆ لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی ئەڵێ من سوپاسی سەرۆکی یانەکە ئەکەم بۆ گرێبەستانەی کردوینی کە ئەم مێرکاتۆ عەزیمە ئەم مێرکاتە گەورەی بۆ جێبەجێ کردوین ئێستا کاتی ئەوەیە من و ستافەکەم و یاریزانەکانم وەرزێکی باش ئەو قسەیە واقعیە لای تۆ؟ بەڵێ لەبەرئەوەی مۆرینۆ دەستی خستە سەر بۆشاییەکانی ناو پێکهاتەکەی لە لە بەرگری باڵی چەپ بێن دەیڤز یاریزانێک بوو پێش نەئەکەوت واتە ئەو یاریزانە بۆ شێواز و ڕتمی یاریکردنی پریمەرلیگ زۆر بگونجێ سێرجیۆ ڕیگلۆنی هێناوە کە بینیمان لەگەڵ ئیشبیلیە لە شێوازە هێرشبەریەکە سەرکەوتووەکان لە هێڵی ناوەندیش هۆیبێرگی هێناوە کە مۆرینۆ بەرنامەیەک پێشتریش کاک محەمەد ئاماژەی پێکرد کە مۆرینۆ لە ئیرتیکاز زۆر گرنگی بەیات هەموو ڕاهێنەرێک ئێستا گرنگی بە ئیرتیکاز ئەیات ئەیەوێت لە ئیرتیکازدا یاریزانێک هەبێت سەرکردایەتی هێڵی ناوەندی بۆ بکات هۆیبێرگ هێناوە لە سەرەتای وەرز و ئاستێکی بەرزی پێشکەش کردووە لە باشترین گرێبەستیش کە ئێستا کردوێتی وەکو باشترین گرێبەست لەسەر وەرەقە کە هێرشبەری دووەم بۆ بۆیان هێناوە. کارلۆس ڤیسینۆس بووە لە بەنفیکا کە ژمارەکانی ئەم هێرشبەرە لە خولی پرتوگالی پێمانڵێ هێرشبەرێکی باشە، بەڵام لە پریمەرلیگ ئەگونجێت، پێکان ڕێگەی پێیامە قسەیەکی دیکەیە بۆ کۆتایی وەرز. حەتمەن ئەویش شێر بۆ یەدەکی هێناوە. نا مۆرینۆ پێشتر پێش ئەوەی گرێبەستە لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی باسی ئەوەی کرد، وتی من ئەمەوێ هێرشبەرێکی دیکە لە یانەکەما بێت، ناوی لێ نانێم هێرشبەری یەدەک. ڕەنگە لە تەنیشت هاری کەینا وەک هێرشبەری دووەم یاری بکات. بەڵام ئەو پلانانەی مۆرینۆ لە یاریگایە جێبەجێکا بڕوام وا نییە. وەڵا باوە کاک محەممەد پێم وایە جێگەی قسەی دوو خۆی هەیە هەر لەسەر ئەوە. ئەگەر ڕیاڵ مەدرید دیقەت بێ ئەو کاتە هیگواین و بنزیمە یاری بە یاری بەشداری پێکردن، بەڵام هاری کین یاریزانێک نییە بەوە ڕازی بێ. کەواتە چی لە. کەس هەبوو لە کاسیاس گەورەتر؟ نەخێر. کەس هەبوو لە ڕیاڵ مەدرید هیچ یانەیەک هەیە لە تۆپی پیا لە ڕیاڵ مەدرید عەزیمتر؟ نەخێر. مۆرینۆ کاسیاسی کرد بە ئیحتیات. کەس هەبوو بەقەی ڕاول گۆنزالێز لەلایەن مەلیکی ئیسپانیاشەوە ڕێزی لێ بگیرێ؟ مۆرینۆ ڕاولی دەرکرد. بەڵام لە چ دۆخێکا کە تۆ هاری کین؟ هەموو دۆخ سەیری کە یانی تۆ سەیری کە من باسی چیم کرد؟ مۆرینۆ بۆ لەگەڵ مانچستەر یونایتددا بۆی نەچووە سەر؟ لەبەرئەوەی کارگێڕی یانە پشتی نەیەگرت، بەڵام لە تۆتناما جیاوازە. دانیال لیف پشتی تەواوی ئەگرێت. سەرەتای یانی بە شکست دەستی پێکرد مۆرینۆ. شکستی بەرامبەر ئێڤەرتۆن هێنا لە سەرەتای وەرزە. یەک کەس لە نێو کارگێڕی ئەو یانەیە ڕەخنەی لە مۆرینۆ نەگرت. بەڵام یەک شت لەبەرئەوەی هەیە، مۆرینۆ وەرزی. باس لەوە ئەکا ئەڵێ تیپەکەم ئەیەوێ. بە یانی بڕیار ئاماژەیەکی جوان یا بە گرێبەستەکان. ئێمیل هۆگبێرگ لە چەند ساڵی ڕابردووی پرێمەرلیگا و بە تایبەتی لە ساوسامپتۆن یەکێک بووە لە باشترین ئیرتیکازەکان، ئەمە جگە لەوەی لەگەڵ هەڵبژاردەی دانیمارکیشا ئیرتیکازێکی زۆر زۆر باش بووە. دۆهێرتی یەکێک بووە لە باشترین بەرگریکارەکانی باڵی ڕاست کە بۆ لایەنی هێرشبەری مۆرینۆ ئەگەر ناچار بێ پلان بکا بە 3-5-2 لە یارییا سوودێکی زۆر لە دۆهێرتی بە هەمان بارودۆخی ڕیگۆلین یەعنی بە هەمان شێوە ئەم دوانە بۆ ئەگەر پلان بگۆڕێ بۆ 3-5-2 دوو باڵی زۆر زۆر ناوازە و چاکی پێیە کە پێشتر ئەزموونی یاریکردنیان هەبوو لەم شێوازە یاریکردنە کە توانێت سوودیان لێ بینە ئەمە جگە لەوەی بن دەیڤس هەروەها ئۆریەر کە پارێزگاری لە هێشتنەوەی ئۆرێریش کرد بۆ لایەنی بەرگری سوودێکی زۆریان لێ دوو یەدەگی باشیش نیان ئێستا ئیرتیکاز چی کردووە؟ ئیرتیکاز هۆگبێرگی داناوە بەڵام دایەریشی خستۆتە دوا بژاردەکانی دڵی بەرگریشی زیا کردووە لە ئەلدەڵوێرد، لە سانچێز، لە تانگانگا، لە دی لە دایەر، یانی بژاردەکانیشی زیا کردووە، بژاردەی گۆڵچی زیا کردووە، بژاردەی بەرگری باڵەکانی زیا کردووە، لە هێڵی ناوەندا سیسۆکەی هەیە، هاری وینکسی هەیە، لۆسێلسۆی هەیە، ندۆمبیڵی هەیە کە ئەمانە یەک لە یەک باشترن و گۆڕانکاریان پێکا لە یاریەکان، یانی هیچ یاریزانێکی ناوەند جگە لە هۆگبێرگ کە وەکو ئیرتیکازی حەقیقی یاریەکە، ئەمانە لە پلانی تۆتناما یاریزانی سەرەکی نین جگە لە سۆن و هاری کینیش کە ئەم دوانە پێگەیان دیاریکراوە. لۆکاس مۆرا لە نەبوونی گاریس بێڵا لە پێگاتەی سەرەکیە. لامێلا لە نەبوونی گاریس بێڵا دەچنە پێگاتەی سەرەکی. یانی ئێستا دانیال لیڤی هەموو تۆ باسی ئەوە کرد کە بژاردە یەکەمەکان بۆ مۆرینۆ نەکراوە بەڵام نا من 100% پێچەوانەی ئەوە بیرەکەمەوە پێم وایە تۆتنهام سەرف مێرکاتۆی بە خواستی مۆرینۆ ئەنجامداوە، هەموو بیانوویەکی مۆرینۆی بڕیوە. ئێستا ئەوەی کە مۆرینۆ باسی کردووە لە کۆنگرەی ڕۆژنامەنووسی ئەمڕۆیە، کەواتە سەرنەکەوتنی واتای فاشلبوونی مۆرینۆیە؟ سەرنەکەوتنی ئەمساڵی تۆتنهام، نەگەیشتنی تۆتنهام بە ئامانجەکانی، شکستی مۆرینۆیە، تەواوی بەرپرسیارێتیەکەی ئەکەوێتە مۆرینۆ، کە من پێم وایە، ئەمە پێشبینی خۆم ئەیکەم، پێم وایە ئەگەر مانچستەر سیتی، لیڤەرپوڵ سەرقاڵ بن بە بردنەوەی نازناوی چامپیۆنزلیگەوانێ، دەرفەتی مۆرینۆ لە پێشترە، زۆر زۆر لە پێشە بێ بۆی کە نازناوی پرێمەرلیگ بۆ خۆی بباتەوە. یانی ئەمە قسەیەکی قورسە من ئەیکەم، بەڵام من پێم وایە لیڤەرپوڵ و مانچستەر سیتی سەرنجیان بەنە پاڵەوانێتی چامپیۆنزلیگ، مۆرینۆ دڵنیا بەو دەرفەتە قۆزێتەوانێ، ئەمە جگە لەوەی ئێڤەرتۆنیش بەهەمان شێوە، لەبەرئەوەی ئێڤەرتۆن لە هیچ پاڵەوانێتییەکا نییە، ئەگەر ئەم دەرفەتەیان بێتە بەردەم، هەلەکان ناقۆزنەوانێ، سەرەتایەکی باشیان دەست پێکردووە لە رکابەرییەوە نزیکن، لەبەرئەوە من پێشبینی زۆر قورسەکەم بۆ مۆرینۆ، بەڵام ئەگەر نەگەیشت بە ئامانج، کە لەگەڵ ئەوەی ئامانجی تۆتنام Big Four ە، ئامانجی تۆتنام ئەوەیە بگا بە چامپیۆنزلیگ، هەرچییەکی تر لەوە زیاتر بێنێ 100% دەستکەوتەکە و بەرپرسیارێتی و سەرکەوتنەکە بۆ خودی مۆرینۆ ئەگەڕێتەوە، شکستیش لە غەیری گەیشتن بە چامپیۆنزلیگ بێنێ بەرپرسیارێتیەکەی هەر مۆرینۆیە. زۆر باش هەرچەنە قیاسکردن لەسەر ئەم چەند هەفتەی سەرەتا کە تێپەڕیەوە ڕەنگە هەڵە بێ، بەڵام ئێمە ئەوەندەمان لە پێشە بە تایبەت لە سەردەمی نوێبوونەوە و سەردەمی مۆرینۆیە کە ئەو گرێبەستانە بە خواستی خۆی لەسەر قسەی محەممەد ئەنجام دراوە. لە چوار هەفتەی سەرەتای تۆتنام تەنها خاوەنی حەوت خاڵە. باشە ئەم حەوت خاڵە. بردنەوەیەکە لە مانچستەر یونایتد، بەڵام لە چ دۆخێکا؟ لە دۆخێکا کە لە خولەکی 28ەوە مارسیاڵ ئەکرێتە دەرەوە، کە ئەمە فەزایەکی زیاترەدا بە یاریزانانی تۆتنام، بە تایبەت کە لە هێڵی پێشەوە خێرایەکی لە ڕادەبەدەریان هەیە بتوانن کۆنتڕۆڵی ئەوە بکەن. لەدەستدانی 5 خاڵ لە 4 یاریە ناوە. من بە یەک سەرنج جوابە بەمەوە، ئەوی تر دوای دەرفەت بەڵێ من ڕاستەوخۆ جوابی ئەمە تێمەوە. ئەم خاڵانە بۆ لەدەست دراون؟ مۆرینۆ بەشداری لە پاڵاوانێتی جامی پیشەگەرەکان ئەکات، دوو یاری کردووە لەوێیا. مۆرینۆ بەشداری پاڵاوتنی یۆرۆلیگی کردووە، سێ دانە یاری ئاسان بوو، هەندێ سێ دانە یاری قۆناغی پاڵاوتنی ئەنجام داوە. لە پێش ڕووبەڕووبوونەوەی مانچستەر یونایتد مۆرینۆ لە ماوەی 10 ڕۆژە 5 یاری ئەنجامەیە. سەرەڕای ئەوە با بۆ نەگەر بۆ. لە 10 ڕۆژە بۆ 11 ڕۆژ 5 یاری ئەنجامەیە، چ تیپێ توانێ؟ لەگەڵ ئەوەشا بێ وەمان لەبەرچاوە بێ ئەمساڵ ماوەی ئامادەکاری یانەکان لەلایەن ڕاهێنەرەوە زۆر کەم هەموو یانەکان بۆ هەموو یانەکان، بەڵام بە گشتی تۆم یانە بەهێزانە زیاتر چاویان لەسەرە و یاریزانەکانیشیان لە بەشداریکردن بۆ یاری نێودەوڵەتەکان باشتر بانگێشت کراون، زیاتر بانگێشت کراون. ئەمانەمی کاریگەریە بۆ ئێمە پێم وابێ سەرەتای وەرز هەموو ڕاهێنەرەکان قسەیان کردووە کە ئامادەکاری باشیان نەکردووە، واتە ناتوانین هەڵسەنگاندن بۆ بکەین بڵێین مۆرینۆ چەند خاڵێکی لەدەستداوە و ئیتر بە جۆرە جۆرەکان لە دۆخێکی خراپایە. بۆیە ئەخە بەراوردەکەتان کرد، ینی بۆ نمونە کە باسی ئیڤەرتۆن و جەیمس ڕۆدریگێز و ئەنچلۆتی باشتر بەخۆ ئەڵێن 12 لە 12، بەڵام بۆ ئەمە بۆمان ئەنچلۆتی یەک شت هەیە. ظروفی ئیڤەرتۆن جیاوازە، ئەنچلۆتی چاویشی لەسەر نییە با ئەوە بڵێین. تۆ سەیری لێڤەرپوڵ کە هێمن، یعنی بارودۆخی ئیڤەرتۆن زۆر هێمن و لەبارە. لێڤەرپوڵ کە بە سەرەتایەکی باش دەستی پێ نەکردووە، لە یاریەکەما بەرامبەر لیدز ئاستی باش نەبووە و لە کۆتاییە بە جیاوازی گۆڵێ براوە بووە، بەرامبەر ئەستۆن ڤێلا 7 گۆڵی لەسەر تۆمار کراوە، مانچستەر سیتی باماشە بەرامبەر لیستەر سیتی ئاستی باش، یانەی واتە یانەکانی دیکەش ئەوە نەبوو بێت لە توتنهام باشتر بوو بێتن کە چاوەڕوانی باشتریشیان لێکراوە. بۆیە پێم وایە سەرەتای وەرزە جارێ هەڵسەنگاندن نەکرێ باشترە و چاوەڕێ بکەین تاکو بەرچاوڕوونی زیاترمانە بێت و یانەکانیش بۆی تەشەنەکردنی زیاتری ڤایرۆسی کۆرۆنا بە تایبەت لە ئیتاڵیا و پێچێت وەکۆی کە پێشبینی ئەکرێت زیاتر بڵاو بێتەوانێت ترسی لە لای یاریزانەکان دروست کردو، واتە دۆخێکی دەروونی جێگیریش نییە بۆ یانەکان. بۆی ئەمانە کاتیەوێت بۆی کە ڕاهێنەر کاری زیاتر بکات. یەک ئیزافە بابم، یعنی ڕەنگە من هەمووی بێ بە وەصفی مۆرینۆ، بەڵام هەر گۆڕانکاری بەسیت کە ئەمەوێ ئاماژەی پێبەم. گەورەترین گرفتی تۆتنهام نەبردنەوە بۆ لە گەورەکانی ئینگلتەرا، بە تایبەتی بۆ نمونە کە ئەوێ چەند ساڵی ڕابردوو وەربگرین، چ مانچستەر یونایتد چ مانچستەر سیتی یەکێک بوون لە تیپە گەورەکان. ڕاستە سەرەتا مۆرینۆ بە شکست بەرامبەر مانچستەر یونایتد دەستی پێکرد، بەڵام لە هەچ بارودۆخێکا بێ ئەم سەرکەوتنی بەرامبەر مانچستەر سیتی کاتێک مۆرینۆ مانچستەر یونایتد کاتێ بە یاریزانی شۆیرانە کرد، مۆرینۆ لە خلالی 3 خولەکە 2 گۆڵی لێکردن کاکە، دقەی 2 گۆڵی لێکراوە، بەڵام 2 گۆڵی کرد یاریزانەکانی، ئەنی لە مانچستەر سیتی بردەوە وەرزی ڕابردوو. ئەمانە خۆی لە خۆیان گۆڕانکارین بۆ تۆتنهام. نا دڵنیا بە لەوەی کە جێدەستی مۆرینۆ بەسەر توتنهامەوە دیارە، کاتێک کە پۆچەتینۆ دوورەخرێتەوە یانەکە لە پلەی 14ەم و 13ەمە ئەبینرێت، بەڵام لە کۆتایی وەرزا مۆرینۆ ئێنێتە پلەی شەشەم. ناتوانین بڵێن گۆڕانکاری نەکراوە، مۆرینۆ گۆڕانکاری زۆر باشی لە خودی خۆی و توتنهامی شاکردووە. پرسیارە ڕاستە کراوە، دەوترێ مۆرینۆ ئەوەی کە لەگەڵ ئەوانەی کە ئەنجامی داوە یانەکانی دیکە بە گەورە و بچووکەوە توانێت لەگەڵ تۆتنهام دووبارەی بکات. من چامپیۆنز لیگ بۆ ئێستا، یعنی بۆ ساڵی داهاتووش بڕوا ناکەم لەوەی بردنەوەی پاڵاوانێتی چامپیۆنز لیگ تا ڕادێکی زۆر قورسە، بەڵام ئەگەر مۆرینۆ بەم شێوازە بەردەوام بێ، ئەگەر مۆرینۆ بەم شێوازە بەردەوام بێ وەکوی کە وتم بۆ وەرزی ئەمساڵ بەم شێوازە ڕەنگە دەرفەتی بردنەوەی نازناوی پرێمەر لیگی بەرێ، بەڵام دڵنیاتانەکەمەوە مۆرینۆ یعنی ئەم تۆتنام جارێ ئامانجی ئەمساڵی گەشتنە بە چامپیۆنز لیگ. وەرزی داهاتوو بارودۆخەکە گۆڕێ، گرێبەست و ئامانجەکانی تۆتنامە گۆڕێ و کاتە مۆرینۆ کۆمەڵی گرێبەستی ترەکە لەبەرەوە بە یەقینی پێتەڵێم لە خلالی ئەم 2-3 ساڵەیە مۆرینۆ لە توانایدایە تۆتنامە بردنەوەی نازناوی پرێمەرلیگ بهێنێکەوە خەونی گەورەیە. بڕیار مەبەستمە تۆش سەرنجێ بێ لەس. من ناچمە ناو پێشبینی کە کاک محەممەد کردی، بەڵام پێم وابێت نا خۆ دروستە، تۆ مافی خۆتە پێشبینیەکە کات زۆر باشتر لەسەر مۆرینۆ متابعی کردووە، بەڵام پێم وابێ مۆرینۆ ئەتوانێت سوود لەوە ببینێت کە توتنهام لەژێر فشارا نییە، چایەکی زۆری لەسەر نییە و ئامانجەکەشیان زۆر قورس نییە. پێشتر پۆچەتینۆ توانێت یانەکە بگەێنێتەوە چامپیۆنز لیگ، بەراورد بەوەی کە ئەو کاتی پۆچەتینۆ کردوێتی پریمەرلیگ وەک ئێستا بەهێزتر نەبووە، پریمەرلیگ یانەکانی وەک ئێستا ئامادەتر نەبوون. بۆیە مۆرینۆ ئەتوانێت سوود لەو دۆخە وەربگرێت کە توتنهام تایەتی کاری باش بکات. و یانەکە بەرەو پێش بەرێت و لە داهاتووشدا من پێشبینیەکەم گرێبەستی باشتریشی بۆ ئەنجام بەڵام من بدەن. بە پێچەوانەی تا بەڵام من ڕادەیەک یەک تۆ. یەک هینم هەیە باش. لەوەیا کە کردوومە دوو کێشە هەیە. چی؟ پێکانی هاری کین و سۆنگ ڕووبەڕووی مۆرینۆ نەبێتەوانێ ئەگەر پێشتر ئەو قسەیەم بە 100% کردبێ کەوەی کە بەڵام تۆ مۆرینۆ تۆ لە هەمان بە نازناوی کاتە پریمەرلیگ لە بێنێ، هەمان کاتە. ئێستا ئەڵێم ئەگەر ئەو دوانە تووشی لە پێکان هەمان کاتە. نەبن 200% مۆرینۆ محەممەد، تۆتنهام لە هەمان بەردەوام. کاتە کاتێک نا، پێشبینی نا، بۆ نا. کاری ئەگەر- یانەیەک ئەکرێ کات ئەگەر- پێشەنگ. ئەگەر ئەبێ بڕیار پێکان بێ. بخەیتە ئەولاوە. پێم لەبەری خۆشە ئەمە بەدیلی بگەیەنم. ئەو ئەم دوانە وێنەیە با تۆزێ تەواو قورسە. بکەم. ئەگەر بڕیار بێ مۆرینۆ ڕایەنەرێکی زیرەک بێ بە وتەی تۆ و ئەگەر بڕیار بێ باشترین مێرکاتۆی بۆ ئەنجام درابێ لەسەر خواستی خۆی. باشترین مێرکاتۆ ڕاهێنەرێ. کا- ئاخر تۆ کە نا، نا. باشترین مێرکاتۆ تۆ بۆ لەسەر خواستی خۆی. بەر- خواستی خۆی. ئاخر- مەبەست ئاخر لە ئاست توانای سەیری کە. توتنهامە ئەگەنا باشترین زۆر باشە. مێرکاتۆی منیش نییە لە ئاست مەبەستەکەم توانای ئەوەیە. مانچستەر. مەبەستەکەم ئەوەیە. تۆ مەوزوعەکە تۆتنهام. منیش مەبەستەکەم ئەوەیە. ئەگەر بڕیار بێ لەسەر خواستی خۆی باشترین گرێبەستی بۆ کرابێ. ئەم ڕاهێنەرە چۆن ناتۆ بیر لەوە بکاتەوە سوون و هاریشین تووشی پێکانە بن بژاردەی بەهێزی بۆ شوێنەکانیان پێ بژاردە هەیە. من هەیە بژاردەیە، بەڵام بژاردەکان وەکو ئەوانین. ئەخر نا، مەبەستم سووریا مەبەستم یاریەکە. ئەم مبەڕیرەیە. لۆکاس مۆرا یاریەکە، بەڵام لۆکاس مەبەستم ئەم مۆرا وەکو مبەڕیرەیە کە ئەوانین. محەممەد دەیەنێتەوە. ئەخر سەیری کە. ئەمە ئەڵێ چۆن ئەڵێی، ئەخر تۆ سەیری کە. عوزرهێنانەوەیە بۆ شتێک کە ڕەنگە سەیری کە. سبەینێ نەتوانین بیکەین. مشکیلەکە زانین لە چییە؟ مشکیلەکە لەوەیە کارکردنی مۆرینۆ هێندەی نەخایانەوە کە تۆ بتانی بەدیلێکی 100%ی گونجاو بۆ شوێنی هاریکین و سۆنە لەبەردەما بێ. لەپەرەوەی قورسە یاریزانێک بتوانێت بەو چەند ساڵە، یعنی ئەو دوانە زۆر بەردەوامیانە بووە. بە تایبەتی ئێستا بۆ لەم نمونە مێرکاتۆیەیە. بۆ بەرگری مۆرینۆ ئامادەکاری تەواوی کردووە کە ئەگەر ئۆرێ یاریکە، ئەگەر دۆرتی یاریکە، ئەگەر ڕیگۆلین یاریکە، ئەگەر دەیڤس دەیڤس یاریکە، یاریکە. کێشەی نییە. بەڵام تۆزێ بۆ قورسە مۆرینۆ سۆن بڕوا ناکەم تووشی پێکانە بێ، بەڵام ستایلی شێوازی هاریکین و مێژووی چەند ساڵی ڕابردوو هاریکین ئەوەی سەلمانووە کە هاریکین لە کۆمەڵی حاڵەتی پێویستە تووشی پێکانە بێ. کەم کە وەرزێ ئەبێ تۆ تووشی چییە بێ؟ پێکان نەبوو بێت. ئەبێ بەدیلێکێ بێ. مۆرینۆ ئەمەی لە مێشکا چەسپ کردووە، درکی بەوە کردووە، ئەم گرێبەستانەشی ئەنجامیاوە. من نەگەیشتومەتە واقعەکەی بۆ ئێستا مبەڕیرە هێنمەوانێ، بەڵام پێم وتووی من لەسەر قسەی خۆم سوورم کە مۆرینۆ تۆتنهام بە نازناوی پرێمەرلیگە گەین. لەسەر ئەو بابەتە کاک پێشەنگ، بۆچی ڕیال مەدرید گرێبەستی ئەنجام نەیاوە؟ بۆچی یانێکی وەکو بەرشلۆنە نەیتوانی پارێکی زۆر خەرج بکات؟ واتە تەنها توتنهام نییە، تەنها مۆرینۆ نییە کە نەیتوانی بێت بەدیلی سۆن و هاریکین بدۆزێتەوانێ. ڤایرۆسی کۆرۆنا کاری کردو زۆربەی یانەکان بە نزیکە 70 بۆ 100 میلیۆن یۆرۆ زیانیان پێگەیشتووە. ئێ توتنهام ژەرێکێکە لەو یانانەی کە لە پەخشی پریمەرلیگا زیانی پێگەیشتووە، کە لە بلیتی یاریەکانە زیانی پێگەیشتووە، بۆیە ئەویش ناتوانێت کە ئەو گرێبەستە باشە ئەنجام بدات. تەنانە وەرزی ڕابردوو کە پۆچەتینۆ بوو بەهۆی نۆژەنکردنەوەی یاریگاکە و دروستکردنەوەی بەشێکی باشتر هیچ گرێبەستێکیان بۆ ئەنجام نەیە کە هێشتا ڤایرۆسی کۆرۆنا لە ئارایانە بوو. بەڵام لەم هاوینە سەر ڕابوونی ڤایرۆسی کۆرۆنا بەڵام چەند گرێبەستێکیان بۆ ئەنجام ماوە. بەڵام یانێکی وەکو توتنهام ناتوانێت هاوشێوی یانێکی وەکو مانچستەر سیتی 300 ملیۆن خەرج بکات. ئەمە گرفتەکەی من پێم وابێت لە داهاتووە ڕەنگە ئەگەر دارایی یانەکە باشتر ببێت ئەمەش بۆ مۆرینۆ ئەنجامێن. لەبەرەوەی 10 ساڵ پێش ئێستا کاتێک ویلیام هێنری یانەی لیڤەرپوڵە کرێت نرخی یانەکە 300 ملیۆنە، ئێستا نرخی یانەکە گەشتۆتە 2 ملیار و 700 هەزار ملیۆن پاوەند و دواتریش ئابووری یانەی لیڤەرپوڵ کە بەرەو باشی ڕۆی توانیان ئەلیسۆن پێکەر بە 65 ملیۆن، ڤاندایک بە 75 ملیۆن بگوازنەوانێ. بۆ ئەم شتانە هەنگاو بە هەنگاوە کرێت. پێم وایە زۆر زۆر بەم باشە. خێراییە بەڵام بەر ناکرێت. لەوەی بچمە ناو پرسیارێکەوە کە ئامادەم کردو بۆ کۆتایی بۆ لە هەردووکتانی بکەم، پێم خۆشە لەسەر وە قسە بکەم. یعنی بڕوام وانییە بەم پێکهاتەیەوە بە بوونی ئەمە مڕکابەرە بەهێزە کە مانچستەر سیتیە، کە لیڤەرپولە، کە چڵسیە و زۆر باش خۆی ئاوەدان کردوتەوە، تۆتنهام بتوانێت نازناوی پریمەرلیگیش بەرێت. بەڵام من بڕوایەکی بۆ ئەم وەرزە جیاوازتر- مەبەستە؟ بەڵێ، بەڵێ، بۆ ئەم وەرزە. بەڵام بڕوایەکی لەو شێوەیەمەیە کە بتوانێت ڕکابەرێکی زۆر، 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 زۆر باش بێ لە خولی ئەوروپی و لە غیابی گەورەکانی کە لە سەرەتای بەرنامەکە شەوتم کە لە چامپیۆنز لیگ بەشدارن، بتوانێت پەی بەو بتوڵەیە بەرێتەوە و بتوڵەیە لە بەرژەوەندی خۆی یەکلاکاتەوە. لەسەر مۆرینۆ زۆر قسەمان کرد، پێم خۆشە بۆچوونیەوە لەبارەی و ڕایەنەرەوە بزانم. تۆ باشتەکە هین نەبێ، سەو بۆچوونی تۆ وای لێوە. ئێمە وتمان، یعنی سەرەتا ئامانجمان دیاری کرد، هەمومان لەسەرەوە کۆ بووین. ئامانجی سەرەکی ئەم ساڵی تۆتنهام گەیشتنە بە چامپیۆنز لیگ. باش. یعنی بردنی نازناوی پرێمەرلیگ نییە. بەڵام، ئەگەر نازناوی پرێمەرلیگ بەرێ لە کاتێکا بەو شێوەی کە من باسم کرد، ئەمە دەستکەوتێکی مێژوویە بێ بۆ خودی مۆرینۆ. ئامانجی تۆتنهام کاتێک ئەم ساڵ کە گەیشتەوە بۆ چامپیۆنز لیگ، بۆ ساڵی داهاتوو بردنەوەی نازناوی پرێمەرلیگە، لەگەڵ ئەوەی من پێم وایە ئەمساڵیش ئەو دەرفەتەی ئەخە بە چ گۆڕانێک، بە چ گۆڕانێک ئەم ئەم بازە لەم مەرحەلەیە پێی ناکرێ لە مەرحەلەی تۆ جارێ بگە بە بردن بگە بەوەی کە big four داگیرکەی، کە big four ت داگیر کرد وەرزی داهاتوو ئامانجەکە گۆڕێ بۆ بردنەوەی بە هەمان ئامانجی لێڤەرپوڵ ئۆتۆماتیکی وای لێ ئۆتۆماتیکی وای لێ لەگەڵ ئەوەی من پێم وایە ئەمساڵیش تۆتنام ئەو دەرفەتەی هەیە، بەڵام ئەمە پێشبینییەکی قورسە. لەبەرئەوەی ئەمساڵ تیپی ئەزمووندارتر هەیە لە تۆتنام، بەڵام ئەو دەرفەتەی هەر هەیە. زۆر باشی چ دەبوو تۆ؟ پێم وابوو لەسەر ئەو قسەی کە تۆ وتت چۆن ئەم هەنگاوە ئەنێت، ئەم هەنگاوەی توتنام زۆر بە خێرایی نییە و کاک محەممەد ئاماژەی پێکرا وەرزە هەوڵی گەشتمە چامپیۆنزلیگەدا ئایا پلەی سێیەم بێ یان چوارەم و وەرزی داهاتووتم من گرەو لەسەر وەرز ناکەم بڵێم هەوڵی پریمەرلیگەدا بۆیە پێم وابێ زۆر قورسە یانەکانی مانچستەر سیتی و لێڤەرپوڵ زۆر باشتر ڕەگیان داکوتاوە بۆ بردنەوەی پریمەرلیگ زۆر لە پێشترن تەنانەت چێڵسی کە ئەم وەرزە چەندین گرێبەستی کردووە ئامانجی یان بردنەوەی چامپیۆنز بردنەوەی پریمەرلیگ نییە بەڵام توتنهام ئەتوانێت ئەگەر کاری زۆر باش بکەن و لە هەمان کاتا یانەکانی دیکەش تا ڕادێک ئاستیان داببەزێت هاوشێوەی لێڤەرپوڵی کلوب هەنگاو بە هەنگاو ساڵ لە دوای ساڵ تیپەکە باشتر ڕێک بخەن مێرکاتۆی باشتر ئەنجام بدەن و ڕاهێنەریش کاری باشتر بکات وەک چۆن کلوب توانی بە نازناوی پریمەرلیگ و پێشتریش چامپیۆنزلیگ شاد ببێت. زۆر باشە پێم خۆشە ئەمە بکەم بە پرسیاری کۆتاییم هەرچەندە من لە مەوقعی پرسیارانیم بەڵام بۆ ئەم کۆتایی پێم خۆشە ئەمە بکەم بە پرسیار ئەنچیلۆتی مۆرینۆ گواردوێلا هەرسیان لە یەک پاڵەوانێتیە ڕکابەری ئەکەن کامیان لای تۆ باشترینە؟ لای من مۆرینۆ باشترین ڕاهێنەری مێژووە لەگەڵ ئەوەی من تۆپی پێم لە خودی ئەنچیلۆتییەوە خۆشویست، تەنانەت ئەنچیلۆتی کاتێ کاری لەگەڵ یوڤیا کرد، هاندەری سەرسەختی یوڤی بووم، کاتێ هاتە میلان ئاڕاستەی گۆڕیم بۆ میلان، بەڵام بە کۆی گشتی پێم وایە مۆرینۆ باشترین ڕاهێنەری مێژووە، گواردیۆلا خاوەنی جوانترین جۆری ستایلی یاریکردنە، بەڵام لای من مۆرینۆ نەک special one لە special one special one ترە. چ جیاوازیەکی هەیە لەوانی کەیان نیە؟ لە هەموو سیفاتێکا. زۆر بە عاتفیانە پێ دەڵێم نا من من لەسەر مۆرینۆ زۆر سوورم لەبەرەوەی ئەو شتانی لەو کابرایان بینیوە لە ڕووی گۆڕانکاری یاری لە ڕووی تەعامولکردن لەگەڵ هاندەر لە ڕووی تەعامولکردن لەگەڵ یاریزان لە ڕووی تەعامولکردن لەگەڵ کارگێڕی یانەیە ئەوەی لە مۆرینۆم بینیوە هیچ ڕاهێنەرێکم نەبینیوە هێندە جەریء بێ بەڵام گواردیۆلا من پێموایە گواردیۆلا چانسی هەیە لەوەی کە ڕووبەڕووی کارگێڕی بەهێز نەبووەتەوە. باوەڕ بکە لەگەڵ کارگێڕی بەهێزدا تەعامولی بکردایە گواردیۆلا نغرۆ کرد، بەڵام بەخت یاوەری بوو. لەگەڵ بایەر میونخا چەند ساڵێکی تر بەردەوام بوایە ئەکەوتە داوی ڕۆمەنیگە و ئەوانەوانێ زۆر خراپ بەسەری ئەشکایەوانێ. لەبەرەی ئەنچیلۆتی بە حوکمی ئەوەی نەیزانی تەعامول کا کەوتە داوی ڕۆمەنیگە و ئەوانەوە نغرۆ بوو یانی مێژووی خۆی لە کەدار کرد لە بایەر میونخا بەڵام گواردیۆلا بەهۆی ئەو دەستکەوتانەی کە لە بەرشلۆنە هەیبوو لەو دەرفەتەیا چووە بایەر میونخ نەکەوتە بەرەو شاڵاوە مانچستەر سیتیش فرقەیەکن نازانن ڕیازە چیە بەس پارەیان پێیە و خویان ناوەتەوە لەبەرەوە هەموو شتێ بەدڵی گواردیۆلا کەن ئەمە بۆچوونی منە. سەرنجی تۆ؟ من سەرنج بەو جۆرە نایەم بڵێم ئەم ڕاهێنەرە لە دوانەکەی دیکە باشترە و بە تایبەتی بۆ مێژوو دیاریان بکەن لەبەرئەوەی مۆرینۆ زۆر پێشەوە مۆرینۆ زۆر پێش گواردێلا کاری ڕاهێنەرایەتی کردووە و شتەکانی جیاواز بوون کاریشیان بەردەوامە هەرسێ ڕاهێنەرەکە بەڵام ئەو ئێستا کە ئەیبینین گواردێلا هاوڕام پێم وابێ ئەمە زۆرینەی یاندەرای لەسەر هاوڕان کە شێوازێکی زۆر چێژبەخشی هەیە بەڵام ئەم ڕاهێنەرە کەموکورتی هەیە و ڕاهێنەرێکی ئینکارە لەسەر کەموکورتەکانی خۆی بەردەوامە چارەسەری ناکات. مۆرینۆ زۆر چێژم لە کاری ڕاهێنەرایەتی بینیوە. ئەنسلۆتیش لە دوای شکستی بایرن میونخ و تەنانەت تا ڕادەیە ناپۆلیش کە نەیتوانی باش تەعامول بکا و بمێنێتەوانێ ئێستا لە ئیڤرتۆن کاری زۆر باش ئەکات من ناتوانم هیچیان دیاری بکەم لە ئێستادا. زۆر باش محەممەد تۆ گوڵی مەجلیسەکەمان بووی پێم خۆشە تۆ کۆتایی بە بەرنامەکە بێنی. ئازیزانم ئەوەی پێشکەشمان کردن لەسەر مۆرینۆ و تۆتنهام. بەس یەک گلەییمان بۆ هات و ببورە لە پێدەبڕم قسەکردن لەسەر یۆڤانتۆس کە چەند بەرنامەیەکمان کردووە تا ئێستا قسەمان لەسەر نەکردووە بەرنامەی داهاتوو پێمان وایە لەسەر کلاسیکۆ بێت بەرنامەی دواتر پێی پرۆگرامەکان لەسەر یۆڤانتۆس قسەکەن بۆی ئەو گلەیە کە لەسەرمانە ڕوونکردنەوەیەکی لەسەر بین. کۆتایەکەش هیوادارین بەرنامەکەتان بە دڵ بووبێ و هەموو شەوێکتان شاد و کامەرانی بێ تا بەرنامەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم. سپاس. خواتان لەگەڵ. دەستان خۆش.